بە پێویستمان زانی ڕوونکردنەوە بدەین لەسەرەوەی کە لێرە و لەوێ بە ناوی ئیدارەی ناوچەکە و قایم قایمەت و شارەوانی قسە لەسەرەوە کراوە کە ئەوان مامەڵەی هاوڵاتیەکانیان بە بێ کەم و کورتی ناردووە بۆ تاپۆ، بەڵام لە تاپۆ و فەرمانگەکانی ئێمە کێشەیان بۆ دروستکراوە. ئەوەی ئێمە کە گرنگە بەلامانەوە خەڵکەکە بیزانێ کە من وەکو بەندە کە سێ مانگە لەم بەڕێوەبەرایەتیە دەستبەکار بووم وەکو بەڕێوەبەر هیچ یەکێک لەو مامەڵانە لە سەردەمی ئێمە تۆمار نەکراون و ڕانەگیراون. ئەوە بە نسبەت خاڵ یەکەم. خاڵی دووەمیش گرنگە خەڵکەکە بزانێت چارەسەری کێشەی مامەڵەکانی ئەوان بەپێی بڕیاری 71 ی ئەنجومەنی وەزیران دەکرێت کە بەپێی ئەو بڕیارە لیژنەیەک لە سێ ئەندامی بەڕێزی داواکاری گشتی و شارەوانی و کشتوکاڵ تەشکیل بووە. ئەوەی کە گرنگە هیچ ئەندامێکی تاپۆ چ لە بەڕێوەبەرایەتیمان چ لە تێبینەراتەکانمان ئەندامی ئەو لیژنەیە نییە. ئەندامەکان بریتین لە بەڕێزان داواکاری گشتی، نوێنەری شارەوانی، نوێنەری کشتوکاڵ، ئەوان بەرپرسن لە ڕێکخستنی ئەو کۆنووسە بۆ چارەسەرکردنی مامەڵەی ئەو هاوڵاتیانە، ئەمڕۆ ئەو لیژنەیە کۆنووس بۆ ئەو هاوڵاتیانە ڕێکخات، ئێمە بەیانی مامەڵەکانیان پەسند دەکەین و کێشەکانیان چارەسەر دەبێت. پێم خۆشە دووبارە دڵنیا ئەوە بۆ خەڵکەکە بکەم کە هەر کەسێک بە هەر مەبەستێک دەیەوێ کەموکورتی و کێشەکانی خۆی بخاتە ئەستۆی بەڕێوەبەرایەتیمان و تێبینەراتیەکانمان، ئێمە لە کەموکوڕتی ئەوان و کێشەکانی ئەوان بەرپرس نین.